ئەما بینای ئەنجومی پارێزگای هەولێرە و هاوشێوەی تەلاری پەرلەمان بینایەکی پەکخراوە، هەر کاتێ پارتیویستی کۆبنۆکی هەبێ ئەنجام دەدات و کەویستی شینەبێ کۆنابێتەوە. ئەمڕۆش بۆ جاری سێم لەم هەفتەیە کۆبنەوەکەی بەبێ ئاگادارکردنەوەی ئەندامانی ئەنجومەن دواخست، جارێکی تر هەژمونی خۆی وەکو حکوومەت حزبەکەی سەپاند. ئێمە دوای ماوەیەکی زۆر لە دانانیشتنی ئەندامانی ئەنجومەن لە کۆبوونەوەی ئاسایی خۆماکەوە بڕیار بوو لە پێڕەوی ناوخۆ دەنگمان لە سەریدا کە هەموو هەفتانە سێشەممان کۆبوونەوەی ئاسایی ئەنجام بدرێت. بەڵام بەداخەوە بۆ ماوەی نزیک دوو مانگ زیاترە دانیشتنی ئاسایی ئەنجومەن نەکرایە و وا بڕیار بوو ئەو ڕۆ دانیشتن ئەنجام بدەین و کۆبوونەوەی ژمارە 42 بەڕێوە بچێ، بەڵام بەبێ هیچ هۆکارێک، بەبێ ئەوەی هیچ ئەندامێکی ئەنجومەن هۆکاری دواخستنی ئەو دانیشتنە بزانێ، ئەو دانیشتنە دواخرایە و هیچ ئەندامێک نازانین هۆکاری ئەو دواخستنە چ بوو، کەوا بڕیار بوو ئەوڕۆ دەنگدان بدرێ لەسەر حەفت بەڕێوەبەری ناحیە. بەڵێ دیارە، کۆبوونەوەی ژمارە 42 ئەنجومەنی پارێزگاوە بۆ سێم جارە دوا دەخرێت بەبێ ئەوەی هۆکارەکەی بۆ ئەندامان ڕوون بێت. سەرەتا دەبوایەوەم کۆبوونەوەی لە 11 لە ڕۆژی سێشەممە ئەنجام بدرابایە، بەڵام هەر لە هەمان ڕۆژ دەبوایە کاتژمێر 10 بەیانی بیکرایە کاتژمێر 11 و نیو. ئینجا دوای کاتژمێر 11 و نیو ئاگادار کردن کە ئەمڕۆ ئەم کۆبوونەوەی ناکرێت دەخرێتە ڕۆژی پێنجشەممە. لە ڕۆژی پێنجشەممەش ئەمڕۆ کاتژمێرێک بەر لە ئەنجامدانی کۆبوونەوە کە دووبارە ئەندامان ئاگادار کرانەوە کە ئەم کۆبوونەوەی ئەنجام نادرێت و بەبێ ئەوەی هۆکارەکانیشی بۆ ئەندامان ڕوون بکرێتەوە. لێرە بڕیار بوو کۆبوونەوەکە ئەنجام بدرێت لەسەر گۆڕینی 7 بەڕێوەبەری ناحیەکانی سنووری پارێزگای هەولێر، کەچی سەرۆکی ئەنجومەن دەرگای ژوورەکەی داخراب و هەر نەهاتوو بە ئەنجومەن. فراکسیۆنە جیاوازەکانیش دەڵێن شکۆی ئەنجومەن بەتەواوی شکاوە و هەموو بڕیارەکان لە دەرەوەی ئەنجومەنەکە دەدرێن. ئەمانە برادەرانی حکوومەتی هەولێر، کاتێکە دەیانەوێ بە بەرچاوی کامێراکان و میدیاکان ڕابگەیەنن کە ئێمە لە ئەنجومەنی پارێزگاوە متمانەکان وەرەگرین و پۆستەکان بە شێوەیەکی یاسایی دەکەن، بەڵام ئەوەی کە دەیکەن بەشێکی کارەکەی بەشەکەی تری کە ئەساسیاتە ئەمان ناکەن. ئەمە بۆ جاری دووەمە ئەم کارە دەکەن، نەک جاری دووەم بەڵکو چەند جاری تریش کراوە. سەرەتا زوو زوو گۆڕانکاری لە پۆستەکان پۆستە ئیداریەکان دەکرا بێ ئەوەی هیچ ئەنجومەن ئاگای لە هیچ شتێک بێ. لە قۆناغی دووەم پۆستەکانیان هێنا، کاندیدەکانیان هێنا ئەنجومەن، بەڵام کێشەکە لەوەیە ئەمە دووەم جارە کاندیدەکانیان دێنە ئەنجومەن. بۆ نمونە، کاتێک کە دەیانەوێ مدیر ناحیەیەک لە بۆ کەورگۆسک دابنێن کە ئەم جارە مەسەلەن کاندیدیان کردووە، دیار نییە بە ئێمە ناڵێن کەسەکە بۆ ئێمە نایەنن کە مدیر ناحیەی کەورگۆسک چێ بووە پێشتر. یەکەم، دوو کە لای دەداتن بۆ لای دەدا، سێ چێ لایدا. ئەمانە هەمووی لە دەسەڵاتی ئەنجومەنە. ئەوە دەگەڕێتەوە سەر ئەوەی کە لایەنەکی دیاری کراو پۆستی بەڕێوەبردنی ئەو سنوورەی بەدەستە. ئەگەر بەپێ ئیستحقاق بووە، ئەحتیمال هەبوو ئەو پۆستانە بدرا بە لایەنەکانی دیکە، بەڵام ئەوانە پاڵێوراوی لایەنێک لە لایەنە سیاسیەکانن کە ئەمڕۆ پارێزگای هەولێر بەڕێوە دەبن لە حکوومەتی خۆجێیدا. ئەوان ئەو پاڵێوراوانیان بەرز کردیتەوە لە بۆ ئەنجومەنی پارێزگا و دەبوا ئەو ڕۆ دەنجی لەسەر بدرێ. هاوشێوەی پەرلەمانی کوردستان ئەنجومەنی پارێزگای هەولێریش پەکی خراوە و لە ماوەی زیاتر لە 2 ساڵ دەست بەکاربوونی ئەم خولەی ئەنجومەن تەنیا 42 کۆبنەوەی کردووە. لە کاتێکدا دەبێت لە مانگێکدا 4 تا 5 کۆبنەوەی ئەنجام بدرابان. تاوەکو ئێستاش پارتی دیموکرات نەیهێشتووە ئەم ئەنجومەنە بەکاری خۆی هەستێت و هەموو بڕیارەکان لە دەرەوەی ئەنجومەن دەدات. ساڵح هەرکی کێنەن هەولێر.